ئیبراهیم علیە السلام کوردە و باسیشمان کرد ئەوەی پێی کردووە لە ناڕەحەتی کورد پێی کردووە و زۆرێک لە پێغەمبەرانیش کورد بوون و عەڕەبیش بە گشتی ئەبن بە دوو بەشەوە، عەڕەبێکیان پێ ئەوترێ عەڕەبی بائیدە، عەڕەبێکیان پێ ئەوترێ عەڕەبی بائیدە، یەعنی ئەو عەڕەبانەی کە ئیبادە بوون و نەماون، قەومی عاد و ثەمود و لوط و ئەوانە، ئەوانە پێیان ئەوترێ عەرەبی بائیدە لەبەرئەوەی ئیبادە بوون و نەماون ئێستا هیچ ئاسەوارێکیان اللە جل جلاله نەیهێشتنەوە. حەتا لەبارەی قەومی عاد و ثەمودەوە فەرمووی هل تری لهم من باقیە، ئەبینی کەسیان مابێ کەسیان نەماوە هەمووی لەناو چوون. و عەڕەبی دوا ئەویان پێیان ئەوترێ عەڕەبی باقیە، ئەوانەن کە ماونەتەوە لە نیوە دوورگەی عەڕەبا. و ئەمانەش ئەبن بە دوو بەشەوە، عەرەبی عاریبە و عەڕەبی مستعڕەبە. رسول الله صلی الله علیه و سلم لە کام عەڕەبەیانە؟ سەوە لە بائیدە نییە و نەماوە ئیبادە بوون تەواو. دوو عەڕەبی ترمان هەیە کە باقیەن، عەڕەبی مستعڕەبە و عەڕەبی عاریبە. لە کامیانە؟ یعنی عەڕەبێک کە لە ئەساسەوە عەرەبە، عەرەبێک لە ئەساسەوە عەرەب نییە بووە بە عەرەب. رسول الله لەوەیان لەو عەڕەبەی کە لە ئەساسەوە عەرەب نییە بووە بە عەڕەب. باشە بۆیە رسول الله صلی الله علیه و سلم لە عەرەبی عاریبە نییە، لە عەڕەبی مستعڕەبەیە. ئەوە خۆشی وایە فەرموو. عەڕەبی عاریبە کامانەن؟ ئەوانەن کە لە دوای ئەو عەڕەبانەی کە ئیبادە کراون ژیاون لەو مەنتیقانە، وەکو هۆزەکانی یەمەن کە باسمان کرد. عەڕەبی مستعڕەبە پێشیان ئەوترێ عەرەبی عەدنانی، پێشیان ئەوترێ عەرەبی عەدنانی کە رسول الله صلی الله علیه وسلم لە نەوەی ئەوانە. بۆچی پێیان ئەوترێ عەرەبی مستعڕەبە؟ طبعا نیوە دوورگەی عەڕەبی چۆڵەوانی بوو، بەتایبەت دەوروبەری کەعبە پێش ئیبراهیم علیه السلام. باسی سەردەمی رسول الله ناکەین. لە دوای تۆفانەکەی نوحەوە ئەو مەنتیقەیە چۆڵ بوو و لە دوای لەناوبردنی ئەو هۆزانەوە عاد و ثەمودوانە ئەو مەنتیقەیە چۆڵ بوو و کەعبەش ئاسەواری نەمابوو، تەنها بناغەکەی لەژێر لما بوو. ئیبراهیم علیه السلام دوا ئەوەی کە لە عێراق ئەوەی ئەیکا بەرامبەر بە کوفر ئەیکا و بەهۆیەوە هیجرەتەکە و باسمان کرد دوێنێ شەو هیجرەتەکە و دێتە شام، لە شامیش مەلیکی شام ناڕەحەتیەکە لەوێش هیجرەتەکە بەرەو میسر. خێزانێکی هەیە سارە خاتوون، خێزانێکیشی هەیە هاجەرە خاتوون. ئیبراهیم خۆی عەرەب نییە، ئیتر لە بەینی فارس و کوردە زۆربەی مفەسرین ئەفەرموون کوردە، ئیبراهیم علیه السلام کوردە و باسیشمان کرد ئەوەی پێی کردووە لە ناڕەحەتی کورد پێی کردووە و زۆرێک لە پێغەمبەرانیش کورد بوون. ئەو بۆ معلوماتتان هەندێک ئەڵێن یونس تاقە پێغەمبەری کورد بووە کە هەموو قەومەکەی یەکسەر باوەڕی پێناوە، چونکە یونس لە موسڵ و هەولێر و مەنتیقانە بووە. جا ئیبراهیم خۆی عەڕەب نییە، با بڵێین کوردە، دێتە ئەو مەنتیقەیە شام و میسر و ئەو ناوە، خێزانێکی هەیە دیسان ئەویش هەر عەڕەب نییە، ئەویش هەر عەڕەب نییە، ناوی سارایە، سارە خاتوون. ئەوەیە مەلیکە تاغییەکەی شام کەنیزەکێک ئەدا بە سارە خاتوون، ناوی هاجەرەیە. ئیبراهیمیش عەلەیهی السلام ئازادیەکە لە کەنیزەکی کە هاجەرە میسریە و مارەیەکا لە خۆی ئەبێتە هاوسەری. مدەتێک لەلایە بێ مناڵێک بێ لێی، مناڵەکەش کێ؟ ئیسماعیلە، ئیسماعیل عەلەیهی السلام، پێغەمبەر ئیسماعیل. ئەوەی ئەڵڵا جل جلاله فەرمانەکە بە ئیبراهیم عەلەیهی السلام ئیسماعیل بەرێ لەوێ دایبنێ. لە کوێ؟ لە لای کەعبە. ئایەتەکان ڕوونە، ربنا إني أسكنت من ذريتي بواد غير ذي زرع عند بيتك المحرم. پەروەردگارم ئەوە من ئەو ماڵ و منداڵی خۆمم بردووە نیشتەجێم کردووە لە کوێ؟ لە دۆڵێک و شیوێکی ڕووتەنە، هیچی تیا ناڕوا، هیچ شتێکی تیا نەڕواوە، نە ئاوی لێ بووە نە هیچ. باشە بەس چی لێ بووە؟ بەیتی لێ بووە، عند بيتك، بەیتیش خۆی نا ئاسەوارەکەی. جا فەرمێ ربنا ليقيموا الصلاة فاجعل أفئدة من الناس تهوي إليهم وارزقهم من الثمرات لعلهم يشكرون. ئایەتەکان زۆر جوانە، یعنی ئەگەر تەماشای بکەیت و بەراوردی کەی بە حاڵی ئێستا ئەبینی چۆن کە ئەو دوعایانە گیرابوو. ئەی پەروەردگارم دڵی خەڵکی کەمەند کێشکە بۆ لایان، با چواردەوریان چۆڵ نەبێ هەرگیز، و هەرچی ڕزق و ڕۆزیشە هەموو جۆرەکانی دا ببارێنە بەسەریانە تاوەکو ئەوانیش سوپاس گوزار بن. ئەو جێگایە ئێستا با بڵێین لە بینی دەرگای مەلیک عەبدولعەزیزەوە ئەلێوای گرێتەوە، نازانم وەی چوو بێ بە پردێک سەرەکەویتە سەرەوە لە ژێری شێوەڕۆی دەرگای مەلیک عەبدولعەزیز هەتا ئەو سەر دەرگای وابزانم 92 یا 93. ئەوە هەمووی وادین غەیری ذی زەرع. ئەوە کە ئێستا ئەڕۆی ئەو حەشاماتەی لێ، ئەو هەموو بینا زەخمەی لێ، بینای سەعاتەکەی لێ، خۆتان دیوتان. باشە ئەم دیوی مەسفەلەیە و ئەو دیوی جادەی سەعاتەکەی ئاوا چێ بۆ خوارەوە. چ قەرەباڵغییەکە، چەند ئوتێلی لێ، چەند هەزاران کەسی لێ، یەعنی کە ئەبێ بە ملیۆنان لە وەرزی حەجا. ئەوە وادین غەیرە ذی زەرع یەک بەشەری پێوە نەما. ئێستا ئاوا جا ئیبراهیم عەلەیه السلام فەرمێ داواکە لە پەروەردگار کە خەڵکێکی زۆر ڕووی تێبگا بەردەوام دڵیان بۆ ئەوێ لێ بدا و هۆگریان بێ و هەموو بەروبوومێکیشی لێ بێ. طبعا هەموو میوەیەکی لێ، هەموو بەروبوومێکی لێ بێ و هەموو خەڵکێکیش لە هەموو جێگایەکەوە بۆ ئەچێ. ئەوە دوعاکەی ئیبراهیم عەلەیه السلام کە گیرا بوو. بە چیش دەست پێکا؟ بە بوژانەوەی بیری زەمزەم و دروستبوونی ئەو. ئیبراهیم عەلەیه السلام هاجەرە خاتوونە با لەوێ دایانێ. هاجەرە خاتوونە فەرمێ بۆ ئێمە لێرەیا دانێ. فەرمێ ئەڵڵا جل جلاله ئەمری پێکردووە. فەرمێ دەی ئەڵڵا ضایعمان ناکە. ئەو ئیبراهیم ئەگەڕێتەوە ئەو دوعایە ناکە. سەرەتای دوعاکە لە کوێوە دەست پێکا؟ لەو کاتەوەی کە هاجەرە خاتوون ئاوی پێ نامێنێ. هیچ ئاوی پێ نامێنێ و خواردنی پێ نامێنێ. ئەگەڕێ بە دوای ئاوە لەو مەنتیقەیە کەسێ ڕێبوارێ شتێ بدۆزێتەوە خواردنێ ئاوێکی لێ داوا بکا مناڵێکی ساوای پێیە و لە پاڵ دیوارێکی نزمی کەعبەیە کە ماوەتەوە لەیا دایناوە ئەوەی سێبەرەک ئەوە سێبەرەکەیەتی ئێستا لەوێ هەر هەتاو نابینی عەکس بووەتەوە جاران سێبەرە نابینی ئێستا هەتاو نابینی لەو مەنتیقەیە. ئەوەیە ئەچێتە سەر کێوی سەفا بەرزە وەی تەماشا بکە لەو چواردەورە کاروانێک نابینێت تا داوای هاوکاریان لێ بکە نابینێ دێتە خوارەوە بۆ مەڕوە لەوێش تەماشاکە نابینێ ئەڵێ با بچمەوە سەر سەفا تا حەوت جارەکە ئەو دوایی بووە بە مەناسیک بۆ ئێمە بۆ بە شعائری الله إن الصفا والمروة من شعائر الله کە نابینێ گوێی لە دەنگێک ئەبێ لەسەری حەوتەم جار دەنگکە لای کەعبەوە دێ لە ترسی مناڵەکەی ڕاستەوخۆ ڕاکاتەوە بۆ لای کەعبە. ئەڵێن شتێک ئەبینی هەڵەفڕێ بەرزە بێتەوە کاتێک کە ئەڕوا سەیرەکە ئاو لەو جێگای ئەو شتە هاتۆت دەرەوە جبریل بووە عليه السلام وەکو لە ئاثارە هاتووە کە ئەو باڵەدا لە زەویەکە و ئاوی زمزم هەڵەقڵێ لێوە بەس ئەو وەختە ناوی زمزم نەبووە ئاو دەقەش ناوی زمزم نییە. کە هاجەرە خاتوون دێتەوە بینێ وردە وردە ئاو هەڵەقڵێ لەویایە چاڵی بۆ دروستەکە وەی کۆ بێتەوە لە ناویە ناو چاڵەکە خەریکە لە چاڵەکە دەرەچێ ئەفەرمێ زم زم دەڵێن زم زم بە زمانی میسری کۆن یعنی کۆبەرەوە کۆبەرەوە ترەو ئاو کۆ بێتەوە لەویایە ناڕوا کەمیش ناکە جا رسول اللە صلی اللە علیە وسلم فەرمی رحم اللە ام اسماعیل لو لم تقل زم زم لكانت تسيل كما تسيل النيل والفرات. بە ڕەحمەتی ئەڵڵا لە دایکی ئیسماعیل بێ هاجەرە خاتوون کە وتی زم زم وەستانیەوە ئەگەر وای نەوتایە ئەبوو بە ڕووبار ئەڕۆی وەکو ڕووباری نیل و فورات ئاوی زمزم ئاوا زۆرە بوو وەختە بەرەکەتەکە هەموو یەگرتەوە و ئێستاش بەشی هەموو یەکا چەنی لێ دەرەهێنن هەر تەواو نابێ بۆ معلوماتیشتان تا شەستەکان وەڵا شەستەکان نا تا چلەکان بیری زمزم سەری کراوە بوو خەڵکە چوو لە سەری خوارد لەژێر کەعبەیە وەکو ژێر زەمینێ بۆیە ڕۆشت بەڵام ئیتر مسلمان بۆ خۆی مسلمانەتی خۆی لەوێ کرد و مەجموعەی خۆیان هەڵایە ناو بیرەکە بۆ تەبەڕک خۆیان هەڵایە ناو بیرەکە ئیتر مەلیک فەرمانی کرد وتی بیگرن بە بۆری بیبەنە دوا و لێوە دەریت یگنا طبیعی خەڵک خۆی چوو لەسەر بیرەکە نایان هێشت ئەوەشیان قەتع کرد بەو ڕەوشتانیان بۆیە دوا ئەوەی کە هاجەرە خاتون لەوێ نیشتەجێ بێ و لەو ئاوە ئیسفاداکە ئەی خۆن جێی خواردن و خواردنەوەشیان بۆ گرێتەوە کۆمەڵێک لە هۆزەکان کۆمەڵێک کاروانچی لەوێوە کە کاروانیان پێ و سەفەرەکەن ئەبینن تەیر و تیور بەسەر ئاسمانی ئەو جێگایە ئەفڕێ باڵندە بڵێن وەڵاهی ئەم مەنتیقەیە قەت ئاوی لێ نەبووە و باڵندەش بەسەر جێگایەکە نافڕێ کە ئاوی لێ نەبێتەوە بڵێ ئاو پەیا بوو بێ لە مەنتیقەیە ئەبۆ شێوەی ئەوەیە دێنە خوارەوە لەو دیوی سەفاوە ئەبینن وەڵا خۆ ئەوە ئاوە و ژنێک و مناڵێکی لەسەرە. طبعا ئەو هۆزانە محتەرەم بەڕێز دێن داوا ئەکەن لە هاجەرە خاتوون ئیزنیان بدا لەوێ نیشتەجێ بن، ئیزنیان بدا لەوێ نیشتەجێ بن. خۆیان توانی بڵێن با بیشی کوژین و هەموو شتێکیش بەرین بۆ خۆمان و کەسیش قسە نەکەن، بەس ئەدەبیان تیا بوویەوە. ئەوەیە هاجەرە خاتوون ئیزنیانەدا لەوێ نیشتەجێ بن، بەڵام بە مەرجێ ئەوان سەرپەرشتی ئاو نەکەن، هەقی ئاوەکەیان نەدەن. خۆی سەرپەرشتی کە خۆی سەرپەرشتی ئاوی زەمزەمەکە و ئەو هۆزانە لە چواردەوری نیشتەجێ بن. طبعا هۆزەکان لە هۆزی هوزەیلن، لە هۆزی هوزەیلن، ئیتر لەوێ نیشتەجێ بن و وردە وردە ئیسماعیل گەورە ئەبێ لەگەڵیانا و هاجەرە خاتوون وەفات ئەکا و ژنیان لێ هێنێ و ئیتر بۆیە پێیان ئەوترێ عەرەبی مستعرەب. ئەساسەکەیان لە ئیسماعیلەوە، ئیسماعیل خۆی عەرەب نییە، بینی چی و چیە؟ کورد و فارس و قیبطی میسر و ئەو بابەتان ئاوا دروست بوو، بۆیە پێیان ئەوترێ عەرەبی مستعرەبە. و ئیتر دوایی وردە وردە بڵێین ئیسماعیل مناڵیە بێ و عەرەبی لەوان فێرە بێ.